سلاوی خواه لگه جوتان مسترکان بخیراتون ورنو کنال کما بو ویدیویچی تر بونا ماینکرافت امروکا هول دادین کمپیوتر من بتقنینو بله امروکا کمپیوتر من دا تقنینو چند هر رگه بکردین و بیروگی تریشون پیملن برگه چونویا چون کمپیوتر کما بتقنینو واتا همو زخیر لکمپیوتر کما دگن اما بیروگی نفره که که ویسی تاو بدن لکمپیوتر کما ماشالله کمپیوتر کما چون با قوتا بلام امروکا حالیان امروکا هول دادین ماینکرافت کراش پیکن امروکا هول دادین ایو جاتوان بخوتن تاکی کنوا ولی دون ترای دیس ات هوم چکا با جدید لگه چی زوزو دروزه کن با شیدر جادن ایسا زوزو داره جهه گبه جیان نکن ام ولکان شکن ام ولکان شکن جماعت بیرو که چی زخره بو ام ولکان هر دکون با قرآن ام ولکان هر دکون ها سیری کن جماعت حالیان لد جیان نکن که ام ولکانی جیرمان بدا بردامی در چدن بلام آیا ابو کمپیوتر من داشت چنین تو غلای لوا ناتشه تو توزه ورده لایک چی کرسره تا بلام لوا ناتشه کمپیوتر من بوشیره تو لوا سلامتی توزه بلام ناتوان یک شد بکلم جانه تو کنه داری لیا نگیای لیا تا نه انفلی لیا همو جانه که من پر کردو لیا انفل بلام آیا اگر جانه پر بکن لتی انتی ابی چه رو بده جمعه هم جاره جانه دروز اگر پر یکن لتی انتی همش تک تاقیه کنه و چنده شو تاقیه کنه لان یوتیوب و لان تیک توک شو تاقیه کنه کم زنی چه رگه که بو تک شکنی کم درکمان اما تو اوز ورده لگه چی کر بلام کراشی با کم درکمان نگر طبعا رگه چینه کریتیویش چکا با سروایبل ناتوی برای ما چی رو ده اگه کامل تی ان تی بیتر من دالیم همو یه تاقیه تاو ایتر یا کراشی زوز یعنی با ما کراش ناکه نازم با چی کراش اگه سهی نگره بوی تی ان تی ای هواره و او طبعا لجیروی بدروک من دارم بوی تی ان تکن نکو نخواره و بلا مولا هنده قوری تی او قرآنی رگای هی نگانه او سلای میشی تی اوالا استاکه یک پیوش من بیشتا چرخه یک دقیقه کراس بو نه برازو بدروگ نیم اویل سر من پیوشتا ام دوگمه داگرن ایتی جیهان همو اتاقین مو سه دو یک با توز اما دمی کمتر من کراش بکنم والای کراشی نکرد با بردام اتاقه تو تاوره هم نکرد بودم تاوره کم کراش اگرده بس بدا خود کراشی نکرد هم زنی اینی ها بدروکش کرد و بالام با بردام اتاقه تو ها دبین با بردام اتاقه تو وستانی اینی ها تیگن کامل زوی اتاقه تو ها چی ها به خیال ما دابه تو بتوانی کراشی پیب کن جماعت ام جهانه هموی بامبو ها بس بامبو دروز و یکشتی تری تیاری ها تیگه تنها بامبو ها ایتر نازم لوا یاد سرو بدا احبرا احبرا وای بابا یک سکوت بخواره با والا هم جیان یک شیتیانم هموی بامبو بو بامبو کن جموی شکن یک تو سکراشی کر بلا ما های مایکرافتی نشکن یک سر وقت بلای بیت دروا بداخو اما شان هیچ اما شان فشلیه نه بامبو کن زو زو لناو چون تیگن بامبو کن زو زو لناو چون بلام یک شیتر هی که کراشی پیه گاتم با جدی دانه که تیره یک سا کراش اگه جماعت من دلم امیان صدا صد کراش اگه چکو دو از با سند من لسیگ دانه خود تان زن سند بره بیتو ایتر دو از با سند من لسیگ دانه هم یعنی ابویان کراش نکن ازم با چی کراش اگه بزم دبید دانه اروالا شکن من ای هوار ای هوار ای هوار با قرآن او جاره زکم کراش اگه او جار او جار از کم خوشی با خومو نبین با قرآن او جار کراش اگه والله هاتو آسای خوی با قرآن که که ما شاء الله ایلی بکم تیره که من بقوت تو زور دلاغه که لولا که بزاد دوائی تاگه بیتو دیتو سر قیاسی خوی ها نظام چون تیتان گینم آفر ورده ورده بخوی بره بیتو هاتو سر قیاسو ایتر ورده ورده بخوی بره بیتو تیگن اما شم فشلیه نا زین چی اگر اتین لی یوتیوب آگرم زین لی یوتیوب چی بیروکی که ها بکاری بینیم با کراش کردنی کمپیوتر که بعد اما در رگا با تکدانی کمپیوتر که خود بول ناو چونی والله اما بیروکی تاگه والله نه ازم لو بیروکی زیادتر چیتر بکار بیم یعنی اوه که بیروکی که بره بیروکی منگه که صدا صد کراش اگه بزن ای بیروکی که صدا صد کراش اگه یعنی کمپیوتر که من تحمل لگاتر بیروکی تر اگر میخش تانه پیم بلن بوی دروسی که یعنی رگم پیم بلن که که بو کراش کنی کمپیوتر که من کمپیوتر که من کراش اگه یعنی لنو ماینکرافت هم بستم اوه حلو جا طبعا رک بقسیم گابره سرتا این دوزم خود انزم مواد حیاتک خوم اینا
سرتا شتێکی ئا بەرز دروست دەکەم دوای ئەوە چی دروست نابێ ئەو دروست بوو برا ڕۆ لاگەکە لاگەکە دوای چوار گۆشێکی زۆر زوو و زەبەلاحی دروست کرد بوو جەماعەت ئێمە شتێکی دروست دەکەینەوە جەماعەت دوا وزام کۆمپیوتەرەکەمان کراشی کرد چونکە حالیان هیچ زوگمەیەک نەداتۆم داگرم بە قورە حالیە بەسەی دەکەم وەزام بەس بە بەکارهێنانی مۆدا کۆمپیوتەرەکەمان کراشی کرد بە قورە ئەوە چ بوو بسم الله الرحمن الرحیم یا ئەڵڵا ئەوە دروست بوو جاباچەنکەکە تۆزە زیاگەین هەمان شتێک کابرایمان دووبارە کردووەتەوە یان نا بۆ خواڵ ئەوە تۆزێ زەبەلاحتر بەس بەخۆی تاقەتم نیە دروستی کەم بەڵام ئێمە بە تۆزێ بە ئارۆ یەک دەقە فلەیم قوربانی خواکە ومەوە نا جا حالێن ئەوە دەخێنە سەری ئەبەش دانەی حازرن جەماعەت بە وتەقانەی کۆمپیوتەرەکەمان لێن کۆمپیوتەرەکەمان بتەقەوە ئەی هەوار بە قورا زانویشی کرد کە ناوڵە جاریار ئیش دەکە ماشەڵا لە کۆمپیوتەرەکەمان ئای جەماعەت کۆمپیوتەرمان نەتەقیوەتەوە بەس حالیان لە دە چرکە جارێک یەک فرەیم پێشانەدا یانی هەرزەکەم ئەوە سەرکەوتوو بوو ئەمە سەرکەوتووانە و بەڵام کراشی نەکرد ئێمە دەمانەوێت کراش کاتن تۆزێ بۆ خۆمان بخێوی بە قورانمان ئینشاڵا هەتا نو ساعت کە بەردەوامە بێت ها بە قورعە ئەوزام کراشی کرد ئەرە وەڵڵە کراشی کرد ئەرە وەڵڵە کراشی کرد بەشێ بە سەرکەوتوانە توانیمان کراش بۆ ماینکرافت کرد ئەمە لە بیرۆکێکی زەخمە چی ئەوە چییە ئاه برا کورە بیسمیلە هێشتا دام نەداوە وتمەوە بوەستە وەڵڵای یەکسەر کراشی کرد خۆشتە دام نەنا بە قورعەت دام نەنا ئەوەم بەدڵە ئەوەم بەدڵە بە بچینە ناوی بسم الله الرحمن الرحیم خۆتە ڕەزان جیانەکە تاو بینی کە جیانەکە چی هەمووی درپ لیفە تیاگەن خۆتان زان درپ لێ پیو دەکەوێتە خوارەوە ئیتر بزانین ئەمەیان چۆ دەبێ ئمە کۆتا تاقیکردنەوەیە بەڵام حالەی یەک تۆ زۆری پێچێت لە چاو ئەوانی تر بۆ لۆدکردن نازانم مەسەلە چیە ئەوە سەدا سەد بسم الله یەک دەقە یەک یا ئەڵڵاه هەرزەکەمەوە کراش ناکاتم باوەڕ ناکەم ئەوە کراش کات وەڵای خۆشە بەس باوەڕ ناکەم کراش کاتێن ها ساتسفایینگە هەموکم بڵێ ئیسراحەت کردن و ریلاکسینگ و ئەو شتانەیە زیاتر بەس بۆ کراشکردن باوەڕ ناکەم کراش کات وەڵای لەوە ناچێ ئازام ئێندەرمان ئیشەکەم بۆ تەواوەکات ئێندەرمان یەڵڵا هەنە نزیکەی سەد ئێندەرمان مەسمە بەس هەموویان دەبن لە بە بارانەکە وەڵای ئەوەیان فەشەلی هێنا بە قورعە بەداخ و پەژارێکی زۆر ئەوەیان فەشەلی هێنا بەداخ و هەمومان کردوتە درپ لیف بەڵام شودێکی وای نەبوو بە قورعەت ئەوەی تاکە دوو شت سەری گدانێکیان دریپستۆن بوو و دانەچیان تینتێک بوو لەسەر لەسەر فریجێکەوە ئیتر ئەم دووە پێکەوە بە جدی کۆمبنیشنێکی زۆر زۆر دەرەجێ بوو دوو تێکەڵی زۆر دەرەجێ بوو کە توانمیان کۆمپیوتەرەکەمان بەسەر کەوتووانە کراش پێ بکەین بەدەم کاتێش خۆشە بەسێ بیرۆکی تر پێ بڵێم بۆ ئەوەی کۆمپیوتەرمان کراش پێ بکەین تا ئەو بوو ڤیدیۆکی تر خواتان لەگەڵ مستەرەکان